بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت تەفسیری سوڕەتی تەوبەیە و لە باسی کافرناسی ئەم سوڕەتەیە باسی مشرکینی بۆ کردین و لە دەرسی پێشوو لە ئاەتێکە ئیشاڕەی دا بە ئەهلی کتاب فەرمووی ئەهلی کتاب نە ئیمانیان هەیە بە خودا نە بە ڕۆژی دوایی، ئەوەی کە خوا بە حەرامی داناوە ئەوان بە حەرامی نازانن، ئەوەی کە خوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە حەڵاڵی داناوە ئەوان بە حەڵاڵی نازانن، دینێکی حەقیان نییە. ئەوانە جەنگیان لەگەڵا بکەن و بجەنگن لەگەڵیانە هەتاوەکو جزیە ئەدەن و بە تەفسیل باسی جزیەمان کرد. ئەمڕۆ دوو مەسئەلەی گرنگ باس ئەکا لە مەسەلەی ئەهلی کیتاب ئایا بۆچی دینی حەقیان نییە؟ بۆچی باوەڕی ڕاستگۆیانەیان نییە؟ بۆچی ئیمانیان بە ڕۆژی دوایی نییە؟ بۆچی ئیمانیان بە خوا نییە ئیمانی کامڵ؟ ئەفەرمێ لە ئایەتی 30 سوڕەتەکەیە وقالت اليهود عزير بن الله. یەهودەکان ئەڵێن عوزەیر کوڕی خوایە، وقالت النصارى المسیح ابن اللە، نەصاراکاش ئەڵێن عیسا مەسیح کوڕی خوایە. واتە هەردوو فیرقەکە، فیرقەی یەهودی عوزەیر بە کوڕی خوا ئەزانن و فیرقەی نەصارا مەسیحیەکان عیسا بە کوڕی خوا ئەزانن. طبعا چ یەهود چ نەصارا فیڕەقیان تیایە هەندێ لە فیڕەقەکان عوزێر بە کوڕی خوا ئەزانن ئەگەرنا هەموو فیڕقەکان عوزێر بە کوڕی خوا نازانن و لە مەسیحیەکانیشا هەندێکیان هەن فیڕەقیان تیان کە ئێستا زۆرترینیانن با بڵێن زاڵ بوون بەسەر ئەوانی ترە کە پێیان وایە عیسا کوڕی خوایە. مەسەلەی بنووەت خوا جل جلاله منزهە لەوەی کە کوڕی هەبێت. ئینسان بۆچی حەز ئەکا کوڕی هەبێ؟ لەبەر ئەوەی ئەثەری لە دوای خۆی بەجێ بمێنێ، ئەو ماڵ و سەرۆت و سامانەی هەیەتی نەچێ بۆ شوێنێ تر بۆ کوڕی خۆی بڕوا و بۆ ئەوەی پاڵپشتی هەبێ. خوا جل جلالە نەزیهە لەمانە، ئیشی بەمانە نییە، بەڵکو هەرچی لە کەون و گێتیایە هەمووی ئیشی بە رب العالمینە. بۆیە ئەفەرمێ ذلک قولهم بافواههم، ئەمە قسانێکە بە زمان ئەیڵێن. تەبعەن هەرچی قسەیە لە ئینسان ئەیکا هەر بە زمان ئەیڵێ تەبعەن هەر بە فوو بە فەم ئەوترێ. ئێمە دوو جۆر قسە هەیە کە لە زمانە ئەکرێ، قسەیەک هەیە بە مەعناوە لە زمانی ئینسانەوە دەرەچێ، قسەیەکی بێماناش لە زمانی ئینسانەوە دەرەچێ. خوا جل جلاله لە باسی قەسەمە ئەفەرمێ لا یؤاخذکم الله باللغو فی ایمانکم، ئەو قسەی کە بە زمانتانایەت و لە دڵتانەوە نییە، لە واقعی ناختانەوە نییە، لە قەسەمەکانتان، واتە دڵتان دانەمەزراوە لەسەر ئەو قەسەمە، ئەو قەسەمە لەغوە. واتە هەموو ئەوەی کە لە زمانی ئینسان یەتە دەرەوە دوو شێواز، یانە ڕاست و حەقە و لەگەڵ مەعناشا ئەگونجێ، یا کەلیمەیەکی بەتاڵە لە زمانی یەت و لەگەڵ مەعناشا ناگونجێ. بۆیە خوای گەورە فەرمێ ئەمە قسەیەکە کە بە زمان ئەیکەن، هەر خۆیان بۆ خۆیان عەقیدەیان بەم کەلیمەیە نییە، هەر خۆیان بۆ خۆیان ئەزانن کە عوزەیر کوڕی خوا نییە، هەر خۆیان ئەزانن کە مەسیح کوڕی خوا نییە، بەڵام ئەمە ئیعتیقادێکی بەتاڵە کە بە زمان ئەیڵێن و لە عەقیدە و فیکریشیانە لە ناخیانە ئەم شتە نییە. جا ئینسان وا نەزانێ کە شتێک بە زمانیا هات و بڵێ وەڵا خۆ عەقیدەم لەگەڵیان نییە لەسەری نانووسرێ. جاری وا هەیە کەلیمەیەک بە زمانتا یەت فیکریشی لەگەڵیا هاوتا نییە، بەڵام هەر بە گوناه و بە تاوان لەسەر دەنووسرێ. یضاهئون قول الذین کفروا، ئەم ئایەتە بە یضاهونەش ئەخوێنرێتەوە، بە هەمزە و بەبێ هەمزە ئەخوێنرێتەوە. یضاهئون قول الذین کفروا یعنی ئەم قسەیان لە چی ئەچێ؟ یشابهون قسەکەیان لە قسەی کافرانی پێش خۆیان ئەچێ. ئەمە نیە شتێک بێ لە ناو مەسیحیەتا یا لە ناو یەهودیەتا ئەم فیکرە خۆی هەڵقوڵاو بێ، هی کافرانی پێش خۆیانە وردە وردە ڕەنگی داوەتەوە، بوذیەکان ئەیان وت با بڵێن بوذا کوڕی خوایە و زۆرێک لە ئەفکاری تر پێش یەهود و نەسارا ئەمانەیان وتوە وردە وردە دەخیلە، واتە ئەم فیکرە فیکرێکی سەماوی نیە، فیکرێکە دەخیلە بۆ ناو یەهود و نەسارا. کە پێیان وایە. عیسا یا عوزەیر کوڕی خوایە. قاتلهم اللە قاتلهم اللە قاتلە فعلی ماضیە یەعنی خوا جەنگیوە لەگەڵیانە. بەڵام عەرزم کردن جارێک کە فعلی ماضی بە مەعنای دوعا دێ بۆ مستقبل دێ. ئێمە بە کەسێک ئەڵێن ئەڵێن رحمه اللە. هەندێک جار لە فەیسبوک و مەیسبوکا نووسیان وەڵا نابێ بڵێ خوا لێ خۆش بوو. طبعا ئەو کەلیمەیە زۆر طبیعیە لە عەرەبیشا طبیعیە کە کەسێک ئەمرێ ئەڵێ خوا لێ خۆش بوو یعنی خوا لێ خۆش ببێت. فعلی ماضیە بۆچی بەکاریێ بۆ حاڵی دوعای ئێستە یا بۆ مستقبل بەکاری یعنی خوا ڕەحمی پێ بکە هەرواشە مثلا مثلا بە علەما ئەڵێ مثلا ئەڵێ قال الامام الشافعی رحمه الله یعنی خوا ڕەحمی پێ کردووە خۆ تۆ نازانی پێی کردووە یان نە بەس ئەمە لە مەقامی دوعایە یعنی خوا ڕەحمی پێ ئەکات یا پێ بکات. بەڵام ئەوەندە ئەمەلێ هەیە کە دوعاکە و گیرابێ بە فعلی ماضی ئێڵێی تەنها لە صەحابەیا نەبێ جارێ عەرزم کردن لە صەحابەیا کاتێ کە ئەڵێ رضی اللە عنه بە صەحابە ئەو صەحابانەی کە لە بەیعەتی رضوانا بەشداریان کردو لەبەرەوەی خوا خۆی وەکو خەبەر فەرموویەتی لقد رضی الله عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرە ئەوەیان فعلی ماضیە خەبەر ئەدەی ئەڵێ خوا ڕەزای بەسەرا باراندوون. ما عەدای ئەوە هەر هەمووی تەڕەضی بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە ئەڵێی خوایە گیان ڕەزای خۆت بەسەر ئەم سەحابانە ببارێنە. لێرەش کە ئەفەرمێ قاتلهم اللە بە فعلی ماضی خوای گەورە جەنگیوە لەگەڵیان یەعنی خودا بجەنگێ لەگەڵیان. تەبعەن لێرە قاتلە بە مەعنای قەتەلەیە یەعنی خوا بیانکوژێت. مەبەست ئەوە نیە خوا کوشتوونی، فعلەکە فعلی ماضیە، نا خوا بیان کوژێ، بیان بڕێ، وەکو خۆمان هەندێ جار ئەڵێن، ئەڵێن خوا بوو بڕێ، مەبەستەکە ئەوەیە خوا بتکوژێ، کۆتات بکا. یان هەندێ جار لە کوردەواریا ئەڵێن، ئەڵێن مردووی مرێ مەسەلەن، یەعنی مردووشی بمرێ و وەچەی نەمێنێ، ئیتر تەواو کۆتایی پێ بێ، بنبڕ ببێ. قاتلهم اللە ئەوە مەعناکەیەتی. أنی یؤفکون. طبعا أنی لە زمانی عەرەبیە بۆ تەعەجوب دێ. هەندێ جار تەعەجوب قیاسیە هەندێ جار سەماعیە لە زمانی عەرەبیە ئەمە یەکێ لە سەماعیەکان کە ئەفەرمێ قاتلهم الله خوا بیان کوژێت أنی یؤفکون چۆن توانیان لەو حەقە لا بدەن یؤفکون یعنی یصرفون عن الحق چۆن توانیان ئەم هەڵە گەورە لە عەقیدەی خۆیانا دابمەزرێنن کە بڵێن خوا جل جلالە کوڕی هەیە پێغەمبەرێک لە پێغەمبەران علیه الصلوة والسلام پێی بڵێن بڵێن ئەوە کوڕی خوایە ئەم لادانە یؤفک مەعنای لادان دێت لادان لە حەق لە قورئانا وشەی ئیفک زۆر هاتووە یؤفک عنه من أفک ئیفک ئایەتەکە ئەفەرمێ إن الذين جاءوا بالإفك عصبة منكم ئەوانەی لە دایکمان عائشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەو بوهتان و ئیفکەی کە کردیان بەشێک بوون لە خۆتان هەر شتێک کە لاتدا لە ئیعتیقادێکی سەلیمەوە بۆ باتیل، لە صدقەوە بۆ کەذب، لە جەمیلەوە بۆ قەبیح پێ ئەوتری ئیفک لە زمانی عەرەبیە وەکو ڕاغیبی ئەسفەهانی ئەفەرمێ. ئەفەرمێ چۆن توانیان ئەو لادانە بکەن لە عەقیدەیە؟ چ لادانێ؟ لادانێ بێیت پێغەمبەرێ لە پێغەمبەران بڵێ ئەوە کوڕی خوایە العیاذ بالله. ئینجا رب العالمین ئەوصافی ئەهلی کتابمان وردە وردە بۆ دەست پێ ئەکا ئەفەرمێ اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله ئەمانە هاتوون ئەحبارەکان و ڕوهبانەکان طبعا لەناو یەهودیەتە عولەماکانیان زۆر تەئسیریان لەسەریان هەیە لەناو نەسارا ڕوهبانەکان زۆر تەئسیریان هەیە لەسەریان طبعا لەناو نەسارایە لەناو مەسیحیەتا دوو شت دوو کەلیمە هەیە قسیس هەیە لەگەڵ ڕوهبان قسیس بەو زانایە ئەوترێ کە عیلمی دینەکەی هەیە ڕوهبان بەو کەسە ئەوترێ خۆی تەجەڕود کردووە لە سوچێکە خەریکی عیبادەتە تێکەڵاوی خەڵک ناکە دائیمە لەناو نەسارایە ڕوهبانەکان تەئسیریان هەیە بەڵام لەناو یەهودا عولەماکانیان تەئسیریان هەیە ئەحبار حەبر بە مەعنای عالم دێت لەناو ئەوان. ئەفەرمێ یەهودیەکان عالمەکانیان، نەساراکانیش خواپەرستەکانیان کردبوو ئەڕباب، کردبووە ڕەب من دون اللە. مەفهومێک هەیە لە عەقیدەی ئیسلامیە لەم ساڵانەی ئەخیرا زۆر گەشەی پێکرا، بە هەڵە گەشەی پێکرا. کە ئەوە بۆ ئەوترا موشریکینی قوڕەیش تەوحیدی ڕبوبیان تەواو بوو. ئەوە قسە زۆر غەڵەت. ئەگەر کەسێ تەوحیدی ڕبوبی تەواو بێ حەتمەن تەوحیدی ئولوهی تەواو. تەوحیدی ڕبوبی تەنها ئەوە نییە باران بارینێ قەناعەت وابێ خوا ئەیبارێنێ و کەون و کائیناتێک بڵێ وەڵا خوا دروستی ئەبێ شەریک بۆ خوا قەرار نەدەی لە هیچ کارێکی گەردوونیە ئینجا تەوحیدی ڕبوبی تەواو. یەعنی خوا بە یەکگرتن، خوا بە یەکزانین لە هەرچی دروستکراوەکانی هەیە. ئینجا ئەکاتە چی؟ ئەکاتە تەوحیدی ڕوبوبی ئەو کەسە ئەو تەوحیدەی دامەزراوە. بۆیە لێرە دیقەت ئەدەی ئەفەرمێ اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله نافەرمێ آلهة ئەیان کردن بە ئالیهە ئەڵێ ئەیان کردن بە ڕەب ئەیان کردن بە پەروەردگار واتە حتا کاروباری گەردوون و هەرچی شتە ئەیان دایە دەستی ئەو عالمەکان و ئەو خواپەرستەکانیان. لە دوای ئەوە بۆ یەکسەر ئەفەرمێ ئەفەرمێ وما أمروا إلا ليعبدوا إلها واحدا باسی عەبدایەتی ئەکا بۆچی؟ چونکە ئەمانە عەبدایەتی ئەم گەورانەی خۆیانیان ئەکرد ئەگەر خۆ تەوحیدی ڕبوبیان تەواو بوایە عەبدایەتیان نەئەکردن پێیان وابوو تەئسیراتیان هەیە لەسەر گەردوون حتا ئێستەش ئاوهایە یەعنی کەسە ساڵحەکان تەبەن ئێمە ساڵحمان هەیە و موسڵحمان هەیە هەمیشە ساڵحەکان خۆشەویستن موسڵحەکان خەڵک ڕقی لێیان ئەبێتەوە ساڵح ئەو کەسە بۆ خۆی ساڵحە موسڵح ئەوەیە هەوڵی چاکسازی لە ناو کۆمەڵگا ئەدا دائیمە خەڵک مەسەلەن پێی ناڕەحەتە کە لە کار و کەسابەتیا تۆ قسە ئەکەی لە سیاسەتیا قسە ئەکەی زوڵمێک ئەکا دەستی ئەگری ئەمەی بەلاوە زۆر ناڕەحەتە بەڵام ئەگەر بۆ خۆت ساڵح بی بەلایەوە زۆر باشە لە مەسەلەی هەتا ئەمڕۆش دیقەت بدە ئەگەر کەسێک ساڵح بێ خەڵک چۆن مامەڵەی لەگەڵا ئەکا یەکێت داوای شتێکی زۆر قورسی لێ ئەکا یەکێ داوای مناڵی لێ ئەکا یەکێ داوای بارانی لێ ئەکا یەکێت یعنی سبحان الله ئەم صفەتە لە ئینسانە ڕبوبیەت و ئولوهیەت تێکەڵەکە لەگەڵ کەسێکی بە چاک و جوان زانی هەندێ لە ڕبوبیەتی ئەداتێ و عەبدایەتیشی ئەکا. عەبدایەتیەکە چیە؟ یەعنی حەڵاڵ و حەرام لەوە وەرئەگرێ. ئەشتێک سوور بزانێ حەڵاڵە ئەو پێ بڵێ حەرامە دوورەکەوێتەوە. سوور بزانێ حەرامە ئەو پێ بڵێ حەڵاڵە ئەیکا. تەعەسوبێکی کوێرانەی ئاوا. ئەوە ئەکاتە ئالیهە. بۆیە ئەفەرمێ ئەفەرمێ اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله والمسیح ابن مریم کورە هەر ئەمە نەبوو ئەم ئەحبار و ڕوهبانانە بە ئەرباب بزانن و بە پەروەردگار بزانن کورە مەسیحیشیان بە پەروەردگار ئەزانی یانو عیسا عەلەیه السلام پەروەردگارە ئەویش کەون و کائینات و هەموو شتی بەدەست وما أمروا إلا ليعبدوا إلها واحدا ئەوانە فەرمانیان پێ نەکرابوو ئیلا تەنها ئەوە نەبێ ئیلاهێک و پەرستراوێکی تاک و تەنها عەبدایەتی بکەن، عەبدایەتی هیچ کەسێکی تر نەکەن نە ئەحبار و نە ڕوهبان و نە عیسا علیه السلام. لا اله الا هو کەلیماتی عەقیدە دووبارە ئەبێتەوە، هیچ پەرستراوێک نییە ئیلا خودا نەبێ، سبحانه پاک و بێگەردی بۆ ئەو عما یشرکون لەو شەریکانەی کە ئەوان قەراری ئەدەن بۆ خودا. سواء ئەحبارێکە، ڕوهبانێکە، مەسیحە، عوسەی عوزەیرە، هەر کەسێک هەیە، بتێکە، هەرچی هەیە، ئەوانەی کە هاوتا بۆ خوا قەرار ئەدەن، سبحانه عما یشرکون، خوا پاک و بێگەردە لەو شەریک قەراردانەی کە ئەوان شەریک بۆ خوا قەرار ئەدەن. ئەمانە کارەکەیان تەنها ئەمە نییە. یوریدون ان یطفئوا نور اللە بافواههم کاتێک کە ئیسلام هاتووە ئەو جەماڵی دینە ئەبینن هەموو کافران سواء ئەهلی کتاب بن یا لە مشرکین بن هەموویان یوریدون ان یطفئوا نور اللە بافواههم ئەنوێ نوری خوا بە فووی دەمیان بکوژێننەوە ویأبی اللە الا ان یتم نوره خوا ئیبای کردووە ئیلا نورەکەی خۆی تەواوکا کە ئیسلامە ولو کره الکافرون با کافران پێی ناڕەحەت بن با کافران پێی قەڵس بن نوری خوا هەر تەکمیڵە ئەبێ و هەر تەواو ئەبێ و هەر کامڵ ئەبێ. لەوە ئەچێ لێرە پرسیارێ بهروژێنین ئێمە ئەبینین سەد ساڵە ئومەتی ئیسلامی لە زەلیلی و ژێردەستەیە ئەژی. ئایا ئیتمامی نوری خوا جل جلالە چۆنە کاتێک کە ئەوەتا نەک بە فووی دەمیان هەموویان کۆبوونەتەوە پەلاماری دین ئەدەن هەوڵ ئەدەن بۆ کوژانەوەی بەرنامەی خوا و فعلەنیش ئێمە ژێرکەوتین ئێستا بێ دەسەڵاتین لە جیهانی ئیسلامی هیچ دەسەڵاتێکمان نیە بەڵکو نەک دەسەڵاتمان نیە کافران بە مەیلی خۆیان و بە فیکری خۆیان گەمە بە ئومەتی ئیسلامی و ئومەتی پێغەمبەری خوا ئەکەن صلی الله علیه وسلم. ئێمە. لە ناو فەلسەفەی ئەدیانا شتێکمان هەیە زۆر گرنگ، مومکینە متدین بکەوێ بەڵام دین کەوتن ئەگەر دینەکە بەهێز بێ قەت ناکەوێ. ئەگەر متدین بەسەرەوە بێ دینەکەی بەتاڵ بێ هەر کەوتووە. چونکە لە ململانێی فەلسەفەکانی دینە ئەدیانە دینی حەق وەلەو لە ژێریشەوە بێ هەر سەرکەوتێ، دینی بەتاڵ وەلەو لە واقعیشا سەرکەوتە بێ هەر کەوتووە. بۆیە دیقەت ئەدەی ئەم سەد ساڵە هەرچی موئامەراتە هەر هەموو لەسەر دین ئەکرێ. یانی تۆ بیرکەرەوە لە کەسێکی موستەشریق هاتووەتە ناو دەوڵەتی موسڵمانان هەموو عومری خۆی سەرف کردووە هاتووە قورئانی خوێندووە سوننەی خوێندووە لەبەری کردووە دیراسەی کردووە بەدوایە ڕۆشتووە تا شوبهەیە لە دینا بدۆزێتەوە لەناو موسڵمانان بڵاوی کاتەوە. ئەزانن یعنی مقالاتی مستشرقین نەخوێنێتەوە مستشرقی وامان هەیە هەزار مقالەی لەسەر دین نووسیوە هەزار مقالە هەیانە 300 مجلد کتێبی لەسەر دین نووسیوە دژی دین هاتووە لە ناو دینەوە کرمەکەی هێنا بۆ ناو دین جەنگی کرد والله ئینسان حیاتی مستشرقین نەخوێنێتەوە خەجاڵە دەیگرێ. ئەو کەسانە وەرە بڕوات بە دینێک نەبی بچیتە ناو قوڵایی دینەکەەوە بەس بۆی شوبهەیە بدۆزیتەوە موسڵمانانی عامەی موسڵمانان تووشی شوبهات کەی. دەی ئەم هەموو دژایەتیە لە ناوەوە لە دەرەوە ئەم هەموو محاولاتە بۆ لێدانی ئاینی پیرۆزی ئیسلام لە دوای سەد ساڵ ئەم هەموو لێدانە هێشتا نورەکەی هەر پرتەوە و نورەکەی لە ئیتمام و لە تەواوبوونە. بۆیە عولەما ئەفەرموون ئەفەرموون ئەگەر غەیری ئیسلام ئەو زەڕباتانەی بەرکەوتایە چ زەڕبەی تەتار و مەغۆل چ سەڕبەی ئەم سەد ساڵەی نەبوونی خیلافەتی ئیسلامی ئاسەواری نەئەما لەسەر زەوی هیچ شتێ طقوسیشی نەئەما نوێژێک نەئەما جەماعەتێ نەئەما هێزی دینەکە واللە متم نوره خوا جل جلاله یەئبی اللە ان یتم نوره خوا خۆی ئیبای کردووە ئیلا نورەکەی ئیسلام تەواو ئەکا و تەکمڵە ئەکا ولو کره الکافرون با پێی ناڕەحەت بن کافران و پێی مشەوەش بن ئەنواع تەختیت دائەنێن بۆ لێدانی دین و کەوتنی دین لە دوای ئەبێن دین هەر زاڵ ئەبێ و سەر ئەکەوێ هو الذی ارسل رسوله بالهدی ودین الحق خوا جل جلاله پێغەمبەران هەموو ئەو ناردوونی و پێغەمبەری خۆمان رسوله محمد صلی الله علیه و آله وسلم ئەو ناردوویەتی هیدایەت ئەو بۆی پێی ناردووە و دینی حەقی پێداوە لیظهره علی الدین کله بۆ ئەوەی سەرکەوێ و زاڵ بێ بەسەر هەموو ئاین و زێدەکانی ترا دینەکانی ترا ولو کره المشرکون ئەمجارە وەلەو موشریکەکان زۆر پێی ناڕەحەت بن بەمە کە دین سەر ئەکەوێ ڕۆژ بە ڕۆژ زاڵ ئەبێ و پرتەو ئەدا بۆیە مەرج نییە ئێمە نەسرەتی دینەکە ببینین. من هەندێ جار سەیرەکەم لە شوێنانی دوور دوور گۆڕی ئەسحاب ئەبینم نەسرەتی دینەکەیان نەبینیوە دین گەشتۆتە چ ئافاقێکی گەورە بەڵام سەیرەکەی عەزەمەتی ئەوان و گەورەی ئەوان فیداکاری ئەوان بە دوای خۆیانە نەسرەتی هێناوە ئێمەش بە هەمان چەشن مەرج نییە ئێمە خۆمان نەسرەتی دینەکە ببینین تۆ گرنگ ئەوەیە کار بۆ دین بکەی گرنگ ئەوەیە فیکرت لەگەڵ دینا بێ گرنگ ئەوەیە شەو و ڕۆژی خۆت بخەیتە سەر بۆ خزمەتی دین ئیتر نەتیجەکە چۆن ئەبێ کەی سەرکەوتن دێ بە چ شێوازێ دێ ئەوە بەدەست رب العالمینە واللهی هەرچی مشریکە لە داخا ئەتەقێ هەرچی کافرە ئەتەقێ ئەم دینە هەر سەرەکەوێ لیظهره علی الدین کله وعدی خوایە بەڵام ئایا کێن ئەوانەی ئەبینە قادرمە بۆ سەرکەوتنی دینەکە مەرج نیە ئینسان هەر خۆی قائید بێ لەوچێ بێتە قادرمە دەیان موسڵمان بەسەریا سەر ئەکەون لە ئەخیرا نەسەتی دینەکە ئەدرێ بۆیە فەضلی کوڕی عەباس کە لە سەمەرقەند و بوخارا قەبری ئەبینی لە شامە قەبری ئەو هەموو ئەسحابە ئەبینی لە عێراقا بە هەمان شێواز لە هەموو لە بیلادی فارسە ئەو هەموو قەبری ئەسحابە ئەبینی ئەمانە هەمووی موجاهیدانێک بوون بە هەموو جیهانا بڵاو بوونەوە خەریکی کاروباری دەعوە و بانگەواز بوون و لێگەڕان بۆ ئەجیالی دوای خۆیان، چەندین جیل بە دوای خۆیانا گەورەیی ئەم دینە و عەزەمەتی ئەم دینەیان پێگەیشت. بۆیە لە باسی یەهود و نەسارایا یەکسەر رب العالمین مژدەت ئەداتێ، مژدەکانیش ئەوەیە کە ئەم دینەی تۆ سەرەکەوێ. ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ هەتا ئاخیری زەمان سێ دین ئەمێنێ یەهود و نەسارا و ئیسلام ململانێی گەورە لە نێوان ئەم سیانایە ئێستەش هەر ئەو هەیە ململانێی جیهان لە نێوان ئەم سێ فیکرایە سەیری فکرەکانی تر مەکە کە دروسە بن چ شوێعیەتە چ عەلمانیەتە نازانم ئەم فکرانە هەمووی پاشخانەکەی لە دواوە یەکێک لەو فکرانە دروستی ئەکە. ئایا بۆ شوبوهاتە، بۆ تەشکیکە لەناو موسوڵمانانا بە هەر شێوازێک لە شێوازەکان؟ گرنگ ئەوەیە ئێمە لە جەنگێک و ململانێکی زۆر گەورەین لەگەڵ یەهود و نەسارا. کۆتا و عاقیبەت بۆ ئومەتی ئیسلامیە. لەم جەنگە براوە کێ ئومەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم. ئێمە ئەگەر لە ئەرزی واقعیشا کەوتبین لە حەقیقەتی لە حەقیقەتی دینەکە هەر زاڵ و سەرکەوتوین. چونکە ئەو کەماڵاتەی کە لەم دینا هەیە لە هیچی ترا نییە. کەماڵاتیش هەر سەرکەوتوو ئەبێ بەسەر نوقسانەکانە هەر زاڵ ئەبێ. کۆتا قسەم لە خزمەتانە کاتێک کە تەتار و مەغۆل هاتن بەغدایان داگیر کرد. یانی تۆ بیرکەنەوە بەغدا پێوتە عاسیمەی ڕەشید، عاسیمەی هاڕوون، عاسیمەی عیلم، زۆرێک لەو شتانەی کە ئەمڕۆ ئەبینی جیهان پێوەی سەرقاڵە پێی بەو پەڕی تەمەدونی ئێمە تێئەگەین هی زەمەنی بەغدایە. ئێستش کتێبخانە گشتیەکان کە تەرتیب و تەنسیقاتێک ئەکرێ بەو تەرتیباتانە ئەکرێ کە لە بەغدا هەیە. ئێستش ئاستی نەخۆشخانەکان نەگەیشتۆتە ئاستی بەغدای ئەو زەمانە. ئێستش شێواز و با بڵێن ئاوەڕۆی جیهان لەسەر ئەو شێوازە ئەڕوا کە لە بەغدایە دروست کرا. کە بە ژێر جادەکانا ئاوەڕۆ ئەڕۆشت ئێستەش بە ژێر جادەکانا ئاوەڕۆ ئەڕۆشت ئەڕوات کە شوێنی ئینسانەکان جیا کرابوو لە شوێنی ئاژەڵەکان 20 سانتیم بەرزتر بوو ئێستا شۆستەکان هەر عینەن شێواز 20 سانتیم بەرزترە شوێنی ئینسانەکان لە سیارەکان جیا کراوەتە هەموو جیهان لەسەر ئەو فیکرە ئەڕوا بیرکەرەوە ئەم حەزارەتە گەورەت هەبێ تۆ بکەوی چۆن کەوتنێک وەرە ئەوەندە خوێن بڕێژێ ئەوەندە مرەکەب ئەوەندە کتێبی تۆ بخرێتە ناو ئاوەوە باشە ئاوی دجلە ڕەنگەکەی بگۆڕێ لەبەر کتێبەکانی تۆ ئەوەندە کتێب و پەرتووکە کەوتبێتە ناو ئاوی دجلەوە دەی لە پەنای ئەما سێرەکەی ئەم ئومەتە سەبر ئەگرێ سەبر ئەگرێ لەسەر دەستی ئەم کەسانەی کە کەوتون تەتار و مەغۆلەکان خۆیان بۆ خۆیان وردە وردە مسلمانە لەسەر دەستی ئەمانە ئەی تۆ وەرە زاڵ بووبی بەسەر خەڵکێک کە خۆت لەسەر دەستی مسلمان بوو. کە ئەمە لە غەیری ئاینی پیرۆزی ئیسلامە زۆر زەحمەتە شتی وا ڕووبدا بۆیە ئەبینی دواتر لە هندستان و لە زۆر شوێن ئەو پاشا مەغۆلیە موسڵمانانەی کە مزگەوتیان ئەکردەوە و کاریان ئەکرد یعنی خزمەتی دینیان ئەکرد داوە بانگەوازیان ئەکرد عجیبت لێیە چۆن بەس لەسەر دەستی ئەم کەسە زەلیلانە موسڵمان بوو ئەوە عەزەمەتی ئەو حەضارەتەیە کاتێک کە ئەگەر نەخۆشیش بکەوێ نامرێ. هەرچەنە ئیبن خەلدون ڕەئی ئاوهایە کە حەزارەی ئیسلامی خودی حەزارەکە نەخۆشیش ناکەوێ و موسڵمانان نەخۆشەکەون ئەکەون موسڵمانان سیادە و سوڵتەیان نامێنێ ئەگەرنا ئیسلام سیادە و سوڵتەی هەر باقیە بەسەر زەوی و ئێمە خاوەنی ئەم دینە پاک و پیرۆزەین هەمومان جوهدێکی کامڵ ئەکەین لە پێناوی کێمان نەسرەتەکە ئەبینێ کێمان عەزەمەتەکە ئەبینێ کێمان لەو پێناوە سەر دائەنێ و ئەڕوا؟ کاری ئێمە ئیشکردنە، کاری ئێمە نەتیجە نییە. خوایە گیان لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە. ئێمە ئەمشەو لە خزمەتی تەفسیری ئەم چەند ئایەتە پیرۆزە ژیانمان گوزەران. یا ئیلاهی داوات لێ ئەکەین نورەکەی خۆت تەواو کە و بە چاوی سەری خۆمان بیبینین یا رب العالمین. نەسرەت بە موسڵمانان بدە لە هەموو جیهانا یا اکرم الاکرمین. خوایە تۆ خۆت ئەزانی ئەمڕۆ هەموو کافرانی جیهان یەهود و نەسارا و شیوعیەت و بوزیەت و هەرچی ئەفکار هەیە لەسەر زەویە هەر هەموو کۆبۆتەوە بۆ لێدانی ئومەتی ئیسلامی یا ئیلاهی بەخوا ئێمە زۆر بێکەسین ئەمڕۆ تەنها تۆ شک ئەبەین بە هانامانەوە وەرە یا رب العالمین خوایە ئێمە ئومەتێکین لە بەین یەکترا موختەلیف تێنەگەیشتوون لە یەکتری ڕق لە نێوانمانا بەرامبەر بە یەکتر دروست بووە. یا ئیلاهی هانای زەعیفی و زەلیلی و شپرزەیی خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە بە هانامانەوە وەرە دامەزراومان کە یا ئیلاهی دامەزراومان کە یا ئیلاهی دامەزراومان کە نەسرەتمان بدە زاڵمان کە بەسەر کافران و بێدینانی جیهانا یا ئەکرەم الاکرمین. خوایە گیان لێت ئەپاڕێینەوە لێت ئەلاڵێینەوە ئێمە لە مانگی مەولوداین سەلام بۆ دیداری خۆشەویستمان ئەنێرین خوایە گیان سەلام و خۆشەویستی دڵی ئێمەی پێ بگەیەنە یا اکرم الاکرمین یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین خوایە داوات لێ ئەکەین لە سەرجەم گوناهەکانمان ببورە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە گوناهێ زانیمان و بێ ئەدەب بووین کردمان عەفومان کە گوناهانێ نەمان زانی خەجاڵەت بارین یا ئیلاهی عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە گوناهی مردوەکانمان ببورە لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە. لە گوناهی دراوسێ و هاوماڵەکانمان ببوورە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی و ڕەحمەتی خۆت لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ببوورە. یا ئیلاهی لە ئوممەتی خۆشەویستا زۆر کەس هەن بێکەسن کەس نیە دوعایان بۆ بکا یا ئیلاهی ئێمە لێرەوە داوات لێ ئەکەین لە مردووی موسڵمانان ببوورە یا اکرم الاکرمین خوایە گیان یەک دنیا گرفتمان هەیە یا ئیلاهی ئەومان نەخۆشە شفای بۆ بنێرە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە یا ئیلاهی عزت و گەورەی خۆت یا ئیلاهی لەناومانا بچەسپێنە یا رب العالمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت لەگەڵمانا بجوڵێرەوە یا ئیلاهی ئەگەرچی ئێمە کەڵکمان نییە خوایە کەڵکدارمان کە بمان کەرە خاوەنی دینەکە یا رب العالمین هەڵمان سێنەرەوە بەرزمان کەرەوە ئومەتی ئیسلامی زیندوو کەرەوە لەم خەوی غەفڵەتە ڕزگارمان کە یا ئەکرەم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە کەڕەمی خۆت هەر هەموومان لە ساحەی مەحشەرا لە ژێر سێبەری ئاڵای ڕەسوڵ اللە حەشر کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ئوممەتی ئەو حیسابمان کە، بە شوێن کەوتەی ئەو قبوڵمان کە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بەر شەفاعەتی ئەومان بخە یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین ئەم دوعایانەمان قبوڵ کە، خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە. یاڕەبی خوایە داوای چاکەکانی دونیات لێ ئەکەین و پێمان عەتا کە. پەنات پێ ئەگرین لە خراپەکانی دونیا و پەنامان بدە. خوایە گیان داوای چاکەکانی ئاخیرەتت لێ ئەکەین و پێمان عەتا کە. پەنا ئەگرین لە خراپەکانی ئاخیرەت و پەنامان بدە یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە گیان زەوی و زار و زەرعاتمان تینووە یا ئیلاهی کانیاومان هەڵقوڵاو کە، بیرمان پڕ ئاو کە، زەویمان پڕ خێر و بەرەکەت کە، بازاڕەکانمان پڕ بەرەکەت کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕزقی حەڵاڵمان زیاد کە، ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین. خوایە بۆ خاتری گەورەی خۆت موحتاجی حەڕاممان مەکە خوایە موحتاجی حەڕاممان مەکە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ خوا لێمان قبوڵ کە.